ئێستا ئەم بەسەرهاتەی ئەم بۆ بە پەندێک، بۆ بە وانەیەک بۆ ئێوە و بۆ ئەو کچانەی کە لەگەڵیا بوون، بە دڵنیایی ئێستا بۆ بە وانەیەک بۆتان. بۆ نموونە ئێوە چ سوودێکتان لەم بابەتە وەرگرتووە کە ئێوە لە ژیانی خۆتانە ئاگاداری خۆتان بن زیاتر؟ بەڵێ زانکۆ بەڕاستی چاوکراوەیەکی زۆر زۆر بەسوودە بۆ ئافرەتان بە تایبەتی کچان. پەیوەندی بۆ نمونە کە تۆ لەگەڵ کوڕێکا دروست ئەکەی ئەبێ یەکەم جار بزانی ئەم پەیوەندیە بۆ چی ئامانجێکە وە چۆن وە چۆن چۆنی ئەیکەیت. ئاسایی هاوسەرگیری کردن لە زانکۆی ئەمە شتێکی نۆرماڵە لەناو کچان و کوڕان هەر ڕووی ئەیا، بەڵام ئەبێ بزانیت یەکەم لە چی قۆناغێکا ئەکەی، لە چی بارودۆخێکا ئەیکەی وە چۆن ئەیکەی. ناکرێ بە ناوی زەواجەوە پەیوەندیەکە ئەونە نزیک بکەیتەوانە کە سنوورەکان تێپەڕێنی، چونکە نەک تەنها زەواج کردن هەموو شتێک سنووری هەیە، تەنانەت ئازادیش. تۆ ئەگەر ئازادی لە سنوور خۆی دەرکەیت یعنی ئەگەیتە ئاستێکەوانێ چۆن بڵێی بەرەو سەر لە شێواوی ئەچێ. هەنێ جاریش لەناو کۆمەڵگای ئێمە حەز ناکەم ناوی هەنێ شت شوێن یان هەنێ شت هەیە بیێنم، بەڵام بە ناوی ئازادیەوانێ زۆر شت داوا ئەکرێ کە ئەمە سنوور تێپەڕاندنە. کەم سنوورش تێپەڕە کارەسات ڕوو ئەیا، یعنی سەرێ شێوای بۆ خودی کەسەکەش ڕوو ئەیا. دەست خۆش، دەست خۆش خاتون گیان. تەبعەن ئەم بابەتەی کە تۆ باس کرد یەکێکە نییە لەو بابەتانەی کە تازە بێ، یعنی من دڵنیام چەندین بابەتی وا ڕوویاوە، یعنی لە کۆنیشەوە هەتاوەکو ئێستا، یعنی لەو زەمانی کە ئێمە لە زانکۆ بووین هەتاوەکو ئێستا چەندین شتی وا دووبارە بۆتەوە بەداخەوە بەسەر کچەکانە کە چوونەتە ناو پەیوەندییەک نەیانزانیوە ئەم پەیوەندییە بەو عەقاریانە بە کە ئەمە کۆتاییەکەی بێ. زۆر جار بە دڵێکی پاکەوە وایانزانی کەسە متمانەی تەواویان کردەوە بە ڕەگەزی بەرامبەر. یعنی زۆر جار یەکێک لەو خاڵانی کە لە کچانە هەیە زوو زوو متمانە ئەکا بە کەسی بەرامبەر و باوەڕ بە کەسی بەرامبەر ئەکات و هەموو شتێکی خۆی تەسلیم ئەکا، کە ئەمە یەکێکە لەو هەڵانەی کە هیوادارم کچان وردە وردە دوورکەونەوە لەمە، چونکە ئەمە کێشەیەکی تازە نیە، چەندین کێشەی ئا لەم بابەتە ڕوویاوە کە بە دائیمی لە زانکۆیا ئەم کێشانە دووبارە ئەبێتەوە دووبارە ئەبێتەوە. بۆیە ئەمەی کە ئەم خاتوونە ئازیزە لێرە باسی کرد، باسی ئەم هاوڕێی کرد، یانی سەیرەکەی قوربانیەکە تەنها ئەم کچە بوو. ئەم کچە بوو بە قوربانی و کەسیش نازانێت چی بەسەر هاتووە. بۆیە ئەگەر ئەو کچە لە ماڵەکەی خۆیا ئێستا گوێی لە دەنگی ئێمە بێ، گوێی لە ئەم بەرنامەیە بێ، زۆر زۆر پێم خۆشە کە بتوانێت پەیوەندیمان پێوە بکا بۆی ڕێگە چارەیەکی بینێ، بۆ ئەوەی لەو حاڵەتە دەری بێنین، بۆ ئەوەی بتوانین هاوکارێک و پاڵپشتێکی زۆر باشی ئەو کچە بین. و بۆ هەموو ئەم کچانەی تریش کە لێرە ئامادەن و چەندین کچی تریش کە ئێستا گوێی لێمانە و لە زانکۆیە و حەتا کوڕەکانیش، ئەو کوڕانەی کە قوتابی زانکۆن و ئێستا گوێیان لە ئێمەیە، یانی ئێمە ئەمانەوێ پێیان بڵێین کە بەڕاستی متمانە شتێکی زۆر زۆر گەورەیە، یانی متمانە هەروا بە ئاسانی لە دەست مەیەن. یانی کاتێک کە کەسێک متمانە بە تۆ ئەکات، یەکێک لەو شتانەی کە وەکو کارتێکی زەخت بەکاری هێنن، وەکو هەڕەشەیە بەکاری هێنن، وێنەیەکی لەگەڵا ئەگرن و دوایی ئەو وێنەیە ئەڵێن بڵاوی ئەکەینەوە. جا لەبەرئەوە کچان وریا بن کە بزانە کە کەسی بەرامبەر هەر لە یەکەم پەیوەندیا داوای وێنەی لێ کردی، ئەوە بزانە یانی ئەمە دوایی تر وەکو کارتێکی فشار بەکاری هێنێ بەرامبەرت. جا لەبەرئەوە مەسەلەی وێنەگرتن کە ئەمە یەکێکە لەو کارتە فشارانەی کە ڕەگەزی بەرامبەر زۆر بەکاری هێنێ بۆت، ئەمە وریای بە. بە هیچ شێوەیەک لە پەیوەندیا یەکسەر بە هەموو شێوازێک مەچۆرە ناو پەیوەندیەکەوە. یانی یەکێک لەو هەڵانەی کە کچان تێیەکەون بە هەموو بوونیانەوە خێرا چنە ناو پەیوەندیەکەوە. ئیتر خۆیان تەسلیمی کەسی بەرامبەر ئەکەن وازان کەسی بەرامبەر ئیتر فریادڕەسێکە بۆیان و هەموو شتێکیان لای لەوەوە بەردەست ئەکەوێ. بەڵام نا وا نییە دنیا، یانی بەم شێوازە نییە، ژیان بەم شێوازە نییە، پەیوەندیەکان بەم شێوازە نییە. یانی تۆ ئەم خاتوونە شتێکی زۆر جوانی وتوتی، یەکەم شت تۆ بزانە ئامانج لەم پەیوەندیە چییە. یانی کاتێ پەیوەندیەکە گری لەگەڵ کەسی بەرامبەرە بزانە ئامانجی تۆ لەم پەیوەندیە چییە، چیت ئەوێ لەم پەیوەندیە، ئایا کۆتایی ئەم پەیوەندیە بە چی ئەڕوات، ئایا کەسی بەرامبەر چەنێ ڕاستگۆیە لەگەڵم، چەنێ متمانەی پێ بکەم، چەنێ سنوورەکان نابەزێنێ لەگەڵما، کە ئەمانە زۆر زۆر خاڵێکی گرنگن کە کچانیش و هەم کوڕانیش پێویستەکە ئاگاداری بن. یانی کوڕەکانیش کە تۆ هەر شتێک بۆ خوشکی خۆت پێت ڕەوا نەبێت چۆن بۆ کەسی بەرامبەر پێت ڕەوایە. یانی زۆر جار کە کوڕێک داوای شتێکت لێ کە یانی بڵێ گەر تۆ خوشکی خۆت کەسێکی تر ئەو داوای لێ بکات تۆ قبوڵی ئەکەی؟ بە دڵنیایی قبوڵی ناکا. داوای وێنەی لێ بکا وێنە گەر وێنەی خوشکێکی خۆی ببینێ لای کەسێکی تر ئەم کوڕە شێتە بێ. ئەها کەواتە ئەی چۆن تۆ داوا لە کەسی بەرامبەر دەکەی یەکسەر خێرا داوای وێنەی لێ کەیت و بۆی وەکو کارتی فشار بەکاری بێنی. جا لەبەرئەوە بەزاندنی سنوورەکان ئەمە خاڵێکی زۆر زۆر مەترسیدارە کە ئێمەی کچان ئەبێ ئاگاداری بین و کوڕەکانیشمان ئەبێ زۆر هۆشیارکەینەوە لەم بابەتانە. جا لەبەرئەوە لە پەیوەندیە کاتێک کە متمانەت بە کەسی بەرامبەر کرد و ئامانجت ڕوون بوو لە پەیوەندیەکەیا ئەو کاتە بچۆرە ناو پەیوەندیەکەوە. ئەو کاتەش بە هەموو بوونتەوە مەچۆرە ناو پەیوەندیەکەوە کە دوایی ئەو پەیوەندیە بچڕات و هەموو شتێک لە دەست بەی لە ژیانتا.